بە نیسبەتی فەلەستینەوە باشە، ئەوانەی کە لە ساحەکەن ئەهلی ڕجولەت و شەهامەت و جیهادێکی بەقوەتن، ساروخیان دروست کردووە و جیهادەکەن و حەی عەلە الصلاە وازحە وەکو هەموو شوێنێکی تری جیهاد وایە. هودنە ئەگەر بیکەن یا نەیکەن لەگەڵ عەلمانیەکانیشا بە هەر شێوەیەک بن ساحەیەکی قەڵەباڵغ و تێکەڵ. ساحەیەک نییە ئینسان بڕوا لە ئەشکەوتێکا بڵێ لە لەسەر لوتکە شاخێکا بڵێ من کاکە لەم سەر لوتکە شاخەم لە قەندیلم و نابێ کەس بێ بۆ ئێرە. وەکو بڵێن ئێستا پەکەکە کە ئاوا ئەکا. تۆ بچی لە سورێنا قوتێکی خۆت دروست کەی تۆڵێ کاکەوەش منیش بە خوێن ڕزگارم کردو هی خۆمە لەو ناوچەیە. بەڵام خەڵک بێتە ناو شاری سلێمانی و ناتوانێ بڵێ هەر هی خۆمە. سلێمانیان و ئاوشکاڵ ئەفکاری تێ خەڵکی تێ. غەزەش وەهایە. کابرای قاعدەش دەتوانێت لەوێ وردە وردە وجود دروست کە. وجود وەکو جەبهەیەک دروستی کا و فعلا سەواریخی خۆشی و ئیشوکاری خۆشی بکە. قابلە حەماس ئەو کاتە بۆیە بێ بە ئەمری واقع هەر وەکو کە جیهادی ئیسلامی لەوێ کە ئێرانیزمە جێی خۆی کردوت. خۆ جیهادی ئیسلامیش 500 کەسی هەیە. بۆچی توانیوێتی جێی خۆی بکاتەوە؟ لەبەر پێشتر جێگای خۆی کردوت. ئەخرەوەیە گەر ئێستا ئێمە گەر بێت و کۆمەڵی برای بەڕێزمان بڕۆن لەو شاخ و کێوانە جێی خۆیان بکەنەوە، جیهادێک ئیعلان کەن و بچنە ئەو سورێن و هەورامانات و بێنەوە بەرەو پێنجوێن و لەو میحوەرانەوە بن. یا خەڵکانێ بڕوا لەو حاجی هۆمەران و لەو ئەترافانەوە جێگای خۆی بکات و دوای کۆمەڵە خەڵکی کەس بچێ وەڵا بڵێ ئێمەش لێرە ساڕوخ دانێین، ئێ ناکرێ. باشە تۆ هەموو شاخ و کێوەی ترێ توانیت بڕی جەبهەیەکی تر بکەیتەوە لە شوێنێکی تۆ بیکەرەوە. بەهەر حاڵ خوای گەورە ئێمەش وێش سەرکەوتوو بکا. ئەوەشی تر علاقاتێکی بە ئێمەوە زۆر نییە، چونکە ئێمە دائیمە ئێمە بەڕاستی من وا ئەزانم بۆمان نییە تەدەخول کەین اختلافاتی خەڵکەوە. ئێمە ئەڵێین یا ڕەبی خوایە و مجاهیدانەی سۆمال سەرخەی، بەڵام ناڕۆینە زۆر عمق و تەفسیلاتیانە. پێمان خۆشە کەس لەگەڵ احتلالی ئەثیوبی و ئەو ئەمیرە حەربیانەیە کەس نەڕوا اتفاق نەکە وەکو ئەو شێخ شەریف کردوێتی، بەڵام بارو ظروفی شێخ شەریفیش یعنی یەکسەر بەو ئیشەی گومانە باشەکەمان لێی ناسڕینەوە. اختلافاتی ئەوان اختلافاتێکی قوڵترە، وەکو اختلافاتی ئەفغانستان ئێمە نەمانەزانی اختلافاتی نێوانی جەمعیەتی ئیسلامی و حیزبی ئیسلامی یان حیکمەتیار و ڕەبانی اختلافاتێکی قوڵی قەومیە، ناوچەییە، تاریخە، هی کۆنە، لێکدابڕانی تەنزیماتە، کۆمەڵە شتی کۆن هەیە. ئەنجا دەعمی ئێران و پاکستانە بۆ هەر یەکەیان لەوانە. لەبەر اختلافەکان گەورەن، ئێمە نەڕۆین اختلافاتی شوێنان باسکەینەوە بە شێوەیەکی وا کە تەئسیر لە لای خۆشمان بکات. نا، ئێمە اختلافات بە شێوەیەکی گشتی ئێمە تەئی دەکەین مسلمانان لە تاجیکستانە وجودێکی خۆیان هەبێت، بەڵام ناتوانین بڵێین وەڵا ئەمە تاهر جان باشترە وەک لە هیمەت زادە، وەڵا ئەویان لابەین و ئەمیان بینێ پێش. هەمویان ئەهلی جیهاد و ئەهلی مقاومەن و ئەهلی ئیسلامن، پێمان خۆشە هەمویان سەرکەون بەو شێوەیە. پێمان خۆشە حیزبی ئیسلامی وەک تالیبان وەکو قاعیدە جیهادەکە بەرامبەر بە احتلالی ئەفغانستان، بەرامبەر بە حکومەتی کەرەزای شتێکی باشە و مبارەکبایی لە هەمویانەکەین. بەڵام ئەمە بە عام هەرڵێن مقاومەی تالیبان، مقاومەی ئەفغانستان، خوای گەورە یارمەتی دەریان بێ ئینشاءاللە.